مان هەینییە. زۆرێک لە خاتوونەکان ئەمڕۆ هەر میوانیشیان نەمێ، بۆ نموونە خەمیانە ئەمڕۆ چی دروست کەم، ئا ئەمە خەمی ژنەکانە زۆریان سەرکۆ زۆربەی کات خەفەت ئەخۆن لەوەی کە بۆ نموونە چی بۆ نیوەڕۆ دروست بکەن. ئەمڕۆ خاتوونێکی شێفمان لەگەڵایە، خاتوو کوێستان ئەحمەد، شێوازێکی دروستکردنی ماسیمان فێر ئەکا. جا با بڕۆینە لای. بۆ نا؟ با بڕۆین. هەر ماسیش نییە؟ ماسی و بە تایبەت برنجەکەشی. باشە. دەستوری لێنانی برنجەکەی زۆر تایبەتە. خاتوو کوێستان سڵاو لێ بێت. سڵاوت لێ بێت. بەیانی باش. بەیانی باش. زۆر زۆر بەخێر بێی. زۆر زۆر خۆشحاڵ بەخێر بێی یەخوا. فەرموو. جا برادەران ئەمە دارێکتان لێرە داناوە ئەبێ ئاگامان لە قاچمان بێت چونکە ئەم دەختەیە شکاوە. هەر خۆزگە سەحرە بێ ئاگات لێ بێ. ئەرێ وەڵا. زۆر زۆر بەخێر بێی. خۆش بی سپاستان سپاس ئەکەم بۆ ئامادە مەمنون بوونت. خۆش بی سپاس. بەر لەوەی باسی هیچ خواردنێ بکەین لێ بچینە لای ئیش مین پیشە جوانەکەی بەڕێزت ئێستا باسی گفتوگۆیەکمان کرد لەسەر منداڵ و لەسەر خواردن و لەسەر ئەوەی کە چۆن ئاگامان لێیان بێ خواردنێکی تەندروستیان بینێ بێگومان خۆشت دایکی تو ئەزانی کە ئێستا چۆنە لە ڕابردووە چۆن بوو ئێمە باسێکی ڕابردوومان و ئێستا مناڵەکانمان هەستەکەین کێشێکی یەکجار زۆریان هەیە و خواردنێکی ناتەندروست دەخۆن. بە تاکید وایە. ئیستا جاران هەموو لەسەر سفرەیەک کۆ بوونەوانە و نان نەخورا بەیەکەوە، ئێستا کە سفرە داخرێ بڕوا کە مناڵەکان نایەنە سەر سفرە. ڕاستە. هەمووی خەریکی موبایل و خەریکی خواردنی دەرەوەن. ڕاستە. خەریکی یانی حەزیان لە خواردنی ماڵەوە نییە. بڕوا بکە دایکەکە خواردنەکە دروست دەکا داوای لەفە ئەکا داوای جبس ئەکا داوای شتی تر ئەکات. هەندێک جاریش بەداخەوە ئەها ئێستا خاتوونەکان لە دەرەوە دەوامەکان ئەبینیت فریا ناکەون خواردن دروست بکەن جا ئەڵێت ئەها ئەمە لە کۆنەوە ئەوترێ ئەو بۆن و بەرانی خواردنە نیە لە ماڵەکە بڵاو ئەبێتەوە هەر گەرمیە ئەیا بە ماڵەکە هەموو ئەکەوێتە خۆی سفرە ڕاخا و چێشتەکە تامەزرۆن بەوە نمونە با بڵێین تامەکەی چۆنەمانە گەرم و گوڕیەکە خاتە ماڵ ئێستا ئا ئەم fast food و خواردنە حازرانە لە دەرەوە یان ئەچن لە چێشتخانێکی دەرەوەی خۆن ئەو گەرم و بەسەر خواردنی ماڵەوەیە کەم بەڕاستی. بڕوا بکە چەنە وات لێکا جوڵەت نەبێ چێژ بخوان ئەمەنەش واو لێکا کە ئیتر خواردنت لەبەر چاو بکەوێ چکە تۆ هەموو ڕۆژێ هەموو ڕۆژێ وەرە بەس لەفەیەک بخۆ بەس لەفەیەک بخۆ جا لەفەکەش چی هەمووی چەوری دوای ئەوە کۆلایەکا بەسەرا. زۆر جار گۆشتی بەستووە. نازانی چ گۆشتێکە. نازانی تۆ دڵنیا نازانی چ ڕۆنێکە کە پێی سوورەکرێتەوە پێی حەز بەڵام هەر ئەم لە هەندێک ماڵە هەرەو نەریتە جوانە ماوە یانی دایکەکۆی تۆ باسەکەی بڕوا بکە دەوامیشی هەبێ خواردنەکە دروستەکە لەسەر تەباخەکە دایانێ ئەڵێ بە مناڵەکانی ئەڵێ ئەڵێ لە کاتی خۆیان وەرنە خوارەوە بەشی خۆتان تێ بکەن بیخۆن چکە بۆ لە مناڵیەوە منا باسی بابەتێک بکەم لە مناڵیەوە وا ڕای هێناون کە بزانن چۆن بە گوێی دایک و باوکیان ئەکەن چکە دایک و باوک زۆر زۆر گرنگە یانی ئەتوانێ ئەساسی گرنگ بێ بۆ ئەوەی کە مناڵ چۆن پەروەردەکەی و چۆن فێریشیەکەی ئێمە وا پەروەردە کراوین لە مناڵیە بۆ لەبەرەوەی لەگەڵ کەمیشە بەڵام توانیمانە ڕێز لە سفرە و خوانی ئێسا بگرین با بینە لای پیشەکەی بەڕێز وەکو شێفێک لە خواردن دروست کردنە ئەمڕۆ چیمان بۆ دروست دەکەیت؟ ماسی و برنجتان بۆ دروست دەکەم ئەو برنجە تایبەتە تا ئیستا من نەمبینوە لە سلێمانی و لە هیچ شوێنێک یانی ئەم برنجە کە ماسی دروست دەکەن برنجی سووری بۆ کەن. ئێمە لە کوردستان دوا بۆمان ئەکەن. بەڵێ لە هەموو شوێنێک وایە لە مەتعەمەکانیش وایە هەر برنجی سووری بۆ ئەکرێ بەڵام ئەم برنجە بە کەرەوز و پیاز و ئاڵەتی ڕەش من دروستی ئەکەم. باشە برنجی درێژە وانیە؟ بەڵێ بەڵێ بە برنجی خڕیش ئەکرێ و درێژیش ئەکرێ. ئەم کەرەوز و ئاڵەت و شتەی کەی بۆ زیا ئەکەی؟ کاتە ئەبێ بە پڵاو بیکەی وایە؟ ئەبێ هەر نا بە پڵاو ئەبوا خۆی بە پڵاو بمکردایە بەڵام نازانم شتەکان ئەگەر حازر بێت بە پڵاو بیکەم خۆم لە ماڵەوە هەر بە پڵاو ئەیکەم چونکە ئەم پیاز و شتانە ئەبێ بە جیا سوور کرێتەوانێ. باشە. کاتە بە قووڵی لانەیە ئاسان بەڵێ. شێوازەکەی ئەم شێوازی برنجەیەم وتی تایبەتە. بەڵێ. لەوانەیە. وتی بە سەوزە کەرەوس و ئاڵەتیش. بەڵێ بەڵێ. ئاڵەت کەرەوس لە برنجە باش با دوای بیبینیم بزانین چۆنە. لە ماسیەکە خۆشترە. لە ماسیەکە خۆشترە. بڕوا بکە لە ماسیەکە خۆشترە نازانم ئەوەی کە من تا ئیسا بۆ هەر کەسێکم کردووە لە ماسیەکەی پێ خۆشتر بووە. دەی با ئێمەش ئەمڕۆ بیبینین. هەندێک لە ئەها ئیتر هەر وەڵات و هەر ناوچە بە دەستوری ئەوە بن ئا ئەم تەختانە کێشەم هەیە لەگەڵیەوە دانە دانەوە خوا کەومە بینی تەختەکە لە هەندێک ناوچە هەیە کە نزیکی ئاون ئەوە هەوڵیشەیەم لەگەڵیەوە پێڵاوم دەرکەم دێن کە خۆیان ماسی تازەیان هەیە بە قسەکەی کوێستان خان بە سەوزەوە دروستەکەن بەڵام تەبعەن سەوزەی تایبەت بە خۆیان هەیە سەوزەی بۆن خۆشیان هەیە ئەو هیچ ئەیکەنە بەینی برنجەکە پێی دروستەکەن ماسیەکەش سکەکەی بەوە پڕ ئەکەن سەوزەی تێکەن گوێزی تێکەن تەقریبەن ڕۆبە هەنار هەنێک جای ترە هەنێک کەس حەزی لەو تامەمانە ئیتر بە دەستوری خۆیان ئا بەم شێوەیە دروستی ئەکەن زۆر خۆش دەرەچێ. هەر شوێنە و تایبەتمەندی خۆی هەیە یانی بۆ دروستکردنی بە تایبەتی ئەو خواردنانەی ئاوین ئەوانەی زۆری لە جا چونکە ئێمە بۆ نمونە بەحری گەورەمان زۆر لێوە نزیک نیە سا بۆ نمونە. لە وڵاتی تورکیا یانی کاڕۆی جۆرە ماسیەکیان هەیە تایبەت بە خۆیانە ماسیەکە زۆر وردە بەڵام ئەم ماسیە نە برژاوە نە کوڵاوە خۆش کراوە یانی لە ناو کۆمەڵە دەرمانە خۆش کراوە وردە ئیتر ناوەکە بەڵێ پسکۆلەکانت زۆر وردە بەس پاکراوەتەوە ناوسک و سەروشتەکەی بەس ئیتر کە لەسەر قاپێک بۆ دانێ هەر بەڕاستی خۆش کراوە نەک کاڵ کاڵ بێت یانی گۆشتەکەی خۆش کراوە نەکوڵاوە نە ناسکە خۆی زۆر زۆر ناسکە من خواردومە تاقیم ینی بۆ سەرەوەی کە باسێکی هەر ناوچە و بە شێوازێکی خۆی بەس لای خۆشمان جۆرێکمانە کرد خاتوی کوێستان من بیرمە ماسیانە کڕی باوکم لە بازاڕێک کڕی ماسی چەموانە کەیان هێنایەوە دایکم ئێوارەکەی پاکە میە شۆرد پڵاوپاڵێو هەبوو هەمووی لەسەر دانا ترشی پێوە کرد بەڵام بەیانی سووریە کردەوە. ئەوەی پڵا پڵا ئەخرایە سەری و بەردێک ئەخرایە سەری و دائەنرا بۆ سبەینێ. شتێکیان پێ وت ئەو بەردانە. بەرد سەنگە شتێکی وایە بەڵێ. جا ئیتر کە سوور کرایە لە کۆڵانێکا و زانی چ ماڵێک ئەمڕۆ ماسی هەیە. بۆنەکەی وا. ئێستاش هەر وای کەم من. ئێستاش وایە؟ ئێستاش ئەو ماسیە وردانە من وای کەم. وایە زەردە ماسی و ئەو ماسیە وردانە بۆ ئەو سوور کردنەوە خۆشترە. بەس بەخوا چێژێکی تایبەتی هەبوو. ئێمە زۆر. ئیتر خۆ دڕکوشتی دەرنایەت. کە سوورت کردەوە دڕکەکە تەواو خوڕێت. دەشوان و سوورە بێتەوە هەر وەکو ماسیەکە. لەژێر دانات بەس هەر ئەمەنەی گەورەکان ئاگام لێیان. نا نا نیەتی. پرسیارێکیش دەکرایە نو ماسیەکە برژای تۆ بیخۆ ئەڵێی دەنووکی کەوە. دەنووکی کەوە بەڵێ. ئەم دەنووکی کەوە لە ئەوەی کە زڕ بووە ئەمەنە سوور بووەتەوە لە چ ڕوویەک؟ یانی ئەونە جوان سوور بووەتەوە. ئاڵ بووە ئەمانە خۆشە با بیخۆین. باشە ئێستا ئا ئەم جۆرە ماسیە پێمان بڵێ ماسیە گەورەیە. بەڵێ ئەو ماسی کاربە. کاربە. بەڵێ ئێستا بە زۆرە لە بازاڕ ئەم جۆرە بەکارەهێن. بەڵێ کاربە و سەلەمونە. با من ئەو مۆبایلەم بێنم بزانم بۆ ئەوەی کە بەس ڕێنمایمان بەرێ ئا ئەمە ئەڵێن زۆر کەس بۆنی دەسی بۆنی ماسی ئەگرێ قاپ و قاچاخەکە ئەها کە تیایە ئاویە کێشی لە ماڵەوە تەبعەن خاتوونەکان ئەیشۆنەوە جوان جوان سپیەکەنەوە زۆر کەس ئەڵێ ئەڵێ بۆنەکەی ئەمێنێتەوە خۆت نهێنیەکەت هەیە بۆ ئەو بۆنە با منەو ئایپەدەکەمان بهێنم. ئەمڕۆ پارچە پارچەت کردووانە خاتوو شێستان؟ بەڵێ. باشە ئێمە ئەم ماسیە ڕۆژانە هەموومان لەیتر لەناو فڕنا دروستیەکەین یان لەسەر خەڵوز دروستیەکەین و منیش دەستێکی باشم هەیە لە ماسی دروستکردنە. ئێستا گەنجی ئێستا هەمووی وایەتیان من کوڕەکەشم خۆی خەریکی خواردنە. دوێنێ کەوتیان خواردن دروست دەکەن یەکسەر لانا لەگەڵ ئاریا یەکسەر وتیان سەرکۆ تۆش هاوکاری بە خاتوو کوێستان یارمەتی بێ تۆش لەگەڵ ماسەکە دروست بکە بەڵام ئەمڕۆ مادام بە شێوازێکی تایبەتە کوێستان ئەم شێوازش با فێر بم نانایی برنجەکە ئەوەی برنجەکەش ئەمێ فێر بم چکە من بۆ شێوازی کە من ئەیکەم ئێستا ئەم ماسی کاربە سەحەر لە هەبێت بۆ نمونە لە خواروی عێراق لە ناوچەی پێڵێن ئێمە جنوب من بینیومە ئەم ماسیەکە ئیتر ئاڵی ئەدڕن باش. تەنانەت بەس ناوسک و شتەکەی دەرەکەن خوێنەکەی پێوە مێنێ نایشۆنەوە. تۆ وتت بۆی تام و چێژەکەی بەڵام ناڵێ فڵچەکەی لێ. لای خۆمان نا لای خۆمان کاچین بۆ دوکانەکان سێرەکەین بەداخەوە دوسێ فڵچەی گەوریان داناوە بۆی پاک بێتەوە هەندێک کەس هێشتا بەعزێ بە دڵیشی نییە بە دڵی یەنێتە نییە ماڵەوە ئەوەنەی ترەی ئەوەنەی ترەی شواتەوە. یانی بە فڵچە من نایەڵم فڵچەی لێ بێن بەس پاک پاک بیشۆنەوە با ئاوەکەی بچۆڕێتەوە ئەو شێوازەی خۆ ئەنجا خوێی زبر و بۆش ماوەیەک بمێنێتەوە ئەنجا دروستی ئەو خوێی زبرە زۆر موهیمە ئەی تەبعەن ئەی خۆ ماسی یانی خوێی زبر. باش دەست پێ بکەین دەست پێ بکەین ئێستا پێم وابێ ئەبێ ئەگەر هەر شتێکی لێکەی دایبنین بۆ کۆتایی بەرنامە تەقریبەن. ئێستا ئەبێ خوێ و شتەکەی بکەم. باشە هەر خوێی ئاسایی پێوەکەی وانە؟ وەڵا ئا ئەوەیان هێنا ئەو خوێیە. ئەوە ئەو پرسیارم لە بەڕێزە کرد وتم چی ئەکەی بۆی کە دەسە بۆنی ماسی نەگرێت؟ وەڵی من تا ئێستا ماسیم دروست کردووە. وەڵاهی بزانم بە چی ئەکرێ ئا ئەو بۆنی ماسی. لیمۆکە ئەیبات. لیمۆکە. بەڵێ لیمۆکە ئەیبات ئەوە تەئکید بە لاوەی کە لیمۆکە ئەیبا من لە ماڵ خۆ دەستکێشیش بەکار نایەنم بڵێ دەستکێش بەکارێنم هەر ئەوەنە دەستم شە لە سەر مەغسەلەکە بە زایەکە تەواو ئەڕات. ئەم ماسیە وەکو ماسی وردتر نییە ئەم ماسیە بۆنی کەمترە. ماسی بەحر بۆنی دەست نابات ناڕوات زۆر زەحمەتە. ئەویش لیمۆکە ئەی بە لیمۆ توانی دەست پێش ڕۆی دەست بشۆی لیمۆ جوان جوان دەست پێ بشۆ بە توێکڵ و بە ئینە ناوەکەی ئەنجا بڕۆ دەست بشۆ بە هەر شامپۆی بێ سابنە بێ بۆنی نامێنێ ئەمە هەر زۆر زۆر کەمی بۆنی هەیە. کاتە مەمان ناویست ئێستا ئەمە تەکنیکەکە بەسە فەرموو. ئەو بینەکەتان بە عەمەل نەما. وتیشم ماسیەکە. دەستکێشەکان. دەستکێشەکانمان باش نییە؟ هەمووی دڕاوە هەرچی دەرکردەوە. کاکە دارا. قەینا تازە مشکلە نییە. کاک ڕێباز ئەگەر کاک دارا بڵێ دەستکێشمان پێویستە. ئەوە ئەگەر ئاری لێرە بوایە ئەیوت لە عالەمە شێفە بەناوبانگەکان دەستکێش لەدەست ناکەن. بەخوا من نایکەم. دە دە بەو شێوازەی خۆ بمان بوازین لە ماڵەوە. دەست پاک بێ و هەرەوە. خوێکەشمان زبر نییە کوێستان خان؟ نا وەڵا زبری نییە. خوێ وردەکەی. تەواو نامانەوێت دەست خۆش مادام خۆی دروستی ئەکات ئەگەر لە کۆتاییا ویستمان دووسێ دەشکەشمان بکە. باش باش خوێ لێ ئەیەیت. ئەوە کەمیشە خۆی گەر زبرەکە بێ باشترە. وایە بۆ برژاو هەر عادەتەن خوێی زبر خۆشترە بەتامترە بۆ نمونە بۆ گۆشتە بۆ ئا ئەمانە خوێی زبر بۆ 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 تەماتە بۆ گۆشت بۆ باڵ بۆ سنگ بۆ هەمووی تۆ می پێ بژێنی بەڵام دوای یەک جار بیتەکێنە هەر تامەکەی وەرگرتووە تەواو چێژێکی بەس ئەم خوێ وردەکە ئاچێتە ناو ڕێک وایە. ئیتر ناو گۆشتەکەوە بە تەواوەتی وایە. ئەمە خوێمان کرد. بەڵێ. باشە. جا ئەوە بە دەسیش کە لێی ئەهێی هەست دەکەم ئەها ئەو پێستە بەر ئەو گۆشتە ئەکەوێت هەر ئەڵێی پەیوەندی لەگەڵا دروست جا ئیتر ئەکات سەحەر بەهاراتێکی هەنگەکانی تر تایبەتی کۆ ئەیاتێ. بنەوە ئێستا. بەڵێ من لەبەر ئەو گۆشت و شتەیە. ئەفۆ ئەبێ مامیان بەس لێ پێمانەوە نەیە نەکردۆتەوە. نا چەند پێمان هەیە. بێگومان ماسیش یەکێکە لەو خواردنە ئاویانەی کە بەهایەکی خۆراکی زۆر زۆر بەسوودی omega three یەکی زۆر زۆر باشی تیایە خواردنێکە کە ئەتوانین زۆر کەس هەیە پزیشکە بەڕێزەکان کە ئیتر بۆ نمونە ئەو کەسانەی فشاری خوێنیان هەیە ئەو کەسانەی کۆمەڵە نەخۆشیان هەیە ئەڵێ هەر حەزت لە گۆشتە گۆشتە ماسی بخۆ. هیچ زەرەرێکی هیچ زیانێکی نیە یانی بەس چەنە سووری مەکەنەوە فڕنەکە تەبعەن فڕنەکە بۆ نمونە لە ماڵەوە هەموو تەباخمان هەیە لە ناو فڕنەکەیا جا ئێستا چەندین شێوازی تەباخ دروست کراوە. کەوتە فڕنێکی تازەیان بۆیە ناوی چوارگۆشە دوو ئا فڕنێک دروست کراوە. ئەمە پێم پێڵەن لە کەرکوک دروستیەکەن. ئە دانێ بۆ ئێرە بێنن. made in کوردستانی خۆمانە. دانێکمان پێویستە بۆ ئێرە وانیە؟ بە تاکید. نا بەس ئیشەڵا خاتوو کوێستان یەیتەوە بۆ ناو پرۆگرامەکە. ئیشەڵا. ستۆدیۆ تازەکەمان لە نۆژەنکردنەوەیە ئەو کاتە فڕنی زۆر زۆر تایبەتمان ئەبێ بۆ ئەو فڕنە تایبەتە دەستکردە ئەوە زۆر کەس ئەیکڕێ ئەڵێ لە ناو ماڵە لەوانەیە تۆزێ هاڵاوی بۆن و شت نەمێنێ نا ئەمە بەس غازەکەی بۆ بیتە حەوشە ئیتر دایگرسێنە بگرە تۆزێ خێراتر بۆ دەکات بگرە بۆ وتە بەوای سەعاتێک ئەو ماسێکە تۆ تێیەکەی حازریەکە خۆ دوو سەعات دوو سەعاتمەوێ ئەم ئەو بە شێنەی بەڵێ. بە شێنەی. خۆی هەتاکو با بڵێن ئاگرەکەی کەمتر بێت بە لەزەتترە بێت خواردنەکەش. ئەمە لیمۆکەشمان پێوە کرد. دەستت خۆش بێت. ئیتر ئەمە بێ وازی لێ بمێنی تا تۆزێ تام. هەتا ئەم شتانە حازرەکەم بۆ برنج و شتەکە با ئەمە تام بگرێ و ئیتر لەگەڵ داشینی برنجەکە ماسەکەش سوورەکەمەوە. تۆ لەگەڵمان ئەمێنیتەوە؟ بەڵێ. هەتا ئەمە تام و شتی خۆی وەرەگرێ و تۆ شتەکانی خۆت حازرەکەی. ئێمە بەردەوام ئەبین لە پرۆگرامەکە لە بەین ناوبەناوە یەینەوە لات بزانین گەیشتووی ئێستا لەگەڵمان نین. ئێستا لەگەڵتاین. ئێستا لەگەڵ چی پێویستە پێمان بڵێ؟ نا نا قەزدمەوە یانی کامێرە هەر لەسەرمە. ئاه ئێستا کامێرەمان لەسەرە بەڵێ بەڵێ بەس ئەوە چییە مانەوێ کاتی ئەوێ بۆ. ئەمە سەلەفۆنێکی بکێشم باشتر نییە ئەرە وەڵا ئەوە یەک یەک لایلۆن بەین بەسەریا. لێیەتی ئەرە وەڵا لە ژێرەوێ. ئاوەتانێ کوێستان خان گیان با من دەستم بشۆم. سەرکۆ سەحەر وەرە با حەزەکەی بیە ئەمە بە من ئەگەر ئەتوانی. ئەگەر ئەتوانی. ئێوە باشتریشن لینۆکتانێ بەس. تۆزێ ئیزعاجە وەرە با من بۆت بگرم تۆ ڕایکێشە ئەتوانی ئا دەمارە ئەها بۆ ئەوەی ئەم هەنگە ژاڵ و شتەشمان لێ دوور کەوێتەوە بۆنی گۆشتەکە نەکەن ئیتر ئەڕۆنەوانەیش ئێ ئێسا سەرکۆیەک تۆزش بە بەو لایە. ئەم جارەش هەر تۆزێک ئەوە زەردەواڵەی کەی بۆ یەت یەکسەر. بەڵێ بەڵێ ئەوە لە زۆر جارە چیتە دەرەوە کوێستان ئەخەی خان هیوایەتی نایەڵێت گۆشتە؟ ئەم زەردەواڵەیە چێژ لەو گەشت و سەیرانە دوەرگری. ئەمە ئەمانە هەر ئەوەنەی تێک چوو. پێم وابێ یەک تۆز ئاگرەکە بکەیتەوە ئەڕوات وایە زەردەواڵە؟ وەڵا هەر ناڕوات هەر لێ نزیکە بێ جا ئێستا دیقەتی بەی لە کەبابخانەکان ئەو بەشی بێنە ئەم لایە ئەم لایە ئەم لایە هێناتام لە سوڕان ئە باش ئەمە با بخێنە ئەو لاوە ئەمەیان تەواو ئەمە بۆ سێ قاپ برنجە کوێستان خان؟ وتی بۆ پێنج شەشێکمانەوێت. تەواو بۆ هەموومانە بۆ برادەرانیش. هەر وا دانێ وای دانێ گوڵە خان داینا. وامزانی هەر یەکەو بە دەستورێکی جیاواز. نا نا نا. ئەمە لە خزمەتتا بێ. دەستان خۆش بێت. ئێ ئێمە من و سەرکۆ یارمەتیت بەین؟ نا نا ئەتوانم خۆم ئەتوانم. تەواو دە کەواتە ئێمە دوێنێ ئێمە فیستیڤاڵی کاڵەک دەستی پێکرد باشە. پرسیار کەم بزانە خۆی چۆنە لەگەڵ کاڵەک حەزت لێیە؟ بەڵێ حەزم لێیەتی بەس بە حوکمی ئەوەی کە خۆم شەکرەم هەیە زۆر هین نیم یانی نایخۆم بەس لە ماڵەوە دروستەکەین بە شەربەت و خوارد ئەتیادی و. ئەها هەرچەند گڕکەشمان هەیە گڕکە تۆزێ تامی مزرترە ترش و شیرینە. باشە لەگەڵ فیستیڤاڵەکانی کوردساتا هیچ بەشدار بووی بۆ نمونە ئێمە لە یادی سلێمانیا بەڵێ بەڵێ بەردەشتی کۆمەڵێ سەرا. خەڵ بەڵێ ئەچینە ئەوێ ئێوە خانمانیان لەوێ خواردن دروست ئەکەن بەڵێ فیستیڤاڵی من تاممان هەیە لە بەشداریم هەواری کرد شار. من بەشداریم کرد لە یادی سلێمانی بە کفتەی سابونکەران. کفتەی سابونکەران. بەڵێ. خۆش بێ. شتێکی تایبەتە؟ خواردوتە؟ خواردنی کوێستان خان لەوێ؟ بۆ کورساتیش هاتووم. بۆ ئێرەش هاتووە. زوو جەنابت. بەڵێ خواردنم هێنا بۆ ڕۆژی عەرفە بوو. بەڵێ. بە حسابی جەژن هینمان کرد تەجیل کرا خواردنم هێنا بوو. دەستت خۆش بێ. هیوادار. بەڵێ. کاتی خواردنە. ئەوە دەنگی جزە جزی ئەو ڕۆنە دێت بۆن و بەران بڵاو بووەتەوە پێم وابێتە تۆش برسیت بووە برسیمان بۆ من و کاک کەمالیش برسیمان بێ بینەرانمان ناخۆش ئەچینە لای کوێستان خان بزانین گەشتۆ بەچی و کاک کەمال تۆش لەگەڵمانە فەرموو باش بوتیت بینیشی هەیە لەگەڵ ماسیە سەرکەوتی حەزی لێیەتی. سوپاس بۆ خوا ئەتوانم هەموو جورە خواردنێ بخۆم. کوێستان خان جارێکی تر سڵاو لێ بێت. ماندوو نەبنەوە. ماندوو نەبیت. مانوو نەبێت. ئەخوا گەرماکە هیلاکی کردبوو ئەوەنە جوان بوو ماشەڵڵای لێ بە حاڵی زۆربەی خاتوونەکانە وایە لە هاوینان چێشت لێنن تا بە دوو جۆر ماسیەکەی بۆ ئامادە کردوین جۆرێکیان سۆسێکی تایبەت بە خۆیەتی کە سیری تایە چەندین دەرمانی کەی تایە ئەوە بە بەشێکی بۆ ئامادەکرد بەشێکی تری شێر بە سادەی خۆی چونکە لەوانەیە هەندێک کەس نەتوانێت سیر بخوات من خۆم یەکێکم لەوانەی کە ناتوانم بیخۆم ئەگەر بێیتە ئێرەوە بۆی ڕووت لە کامێرەکە بێ برنجەکەشمان پێگەیشتووە وانە بەس پێشووی چمان پێ بڵێ ئەو چیراوەی خۆ چی چییە؟ ئەوە سیرە باشە بیبەرە سوورە درێژەکانە توون بەڵێ باشە لەگەڵ ترش تاو هەرەوەیە هەرەوەیە بەڵێ لەگەڵ زەیتی زەیتونیشی بەڵێ زەیتی زەیتون بە یارمەتیت بیهێنم ئەبێ عەتر و بۆنێکی خۆشی هەبێ. باشە سەحەر گیان گوڵان وەڵا ئاگاو لەو دارە بێ. ئەرێ خوا لامان با یاڕەبی. چ عەترێکی هەیە. بۆنی خۆشە؟ ئاوا تا بۆنی کرد. جا من هیوایەتم بۆنی سیرە بە تایبەت ئەها ئێستا سیری تازە لە بازاڕا ڕێک وتی هەستیاریشم هەیە پێی ئا من بەڕاستی هەندێک کەس هەیە کە. تێکەڵی ئەوەیە زۆر دیار نییە بۆنی. بۆنی زۆر دیار نییە. بۆنێکی کە بزانم بەخوا بۆنی ژیانە. سیر خۆی زۆر زۆر باشە زۆر زۆر تەندروستیە زۆر زۆر ئەوەیە هەندێک کەسیش هەیە هەستیاری هەیە توانێ بە حەپەکەی بەکاری بێنێ من خۆم ئاوا. سەحەر خان خۆت باشتر ئەزانی فەنی ئاشپەزی و چێشت لێنان ئا ئەمە زۆر موهیمە یانی بەهارات و تر ساس و گیراو ئەوە لە هەموویان موهیمترە. دەستاوی ئەو کەسە خۆی. وایە ڕێک. لەوانەیە من ئەم سۆسە تایبەتی با بە خواردنەکەی کوێستان. بێگومان. باشە ئێستا ئامادەیە حازری کەین بۆی تامێکی بکەین زۆر باشە. سەرەتا چیت ئەوێ یارمەتی بەم قاپت بۆ بێنم؟ کەمال تاقی بکاتەوە بزانێ. دەستان خۆش بێ و. قاپەکان برنجمان بۆ تێ بکە. وەڵای ئەو دیمەنەم بینی تۆزە دڵتەنگ بووم بۆ ڕۆژهەڵات زانی بیری وەڵای بیری دایکم ئەکەم. ئەی خوا لێو نەسێنێ. سەیرت ئەکا ئێستا سەیرمان ئەکا لە بەرنامە. ئا لێرەوە ڕێز و خۆشەویستیمان بۆ خانەوادەکەو. بکە سەلام و چاک کون چەند یەکی لەگەڵ ڕێز و خۆشەویستیم هەیە بۆت دایە گیان زۆر زۆر بیرت دەکەم دەستت خۆش بێ سپاس کە ئەو هەموو زەحمەتەت کێشاوە و ئێمەت بەو ئاست بەو بەو ئاستە گەیاندووە و دەست خۆش بێ ئیشەڵا بە زووترین کات دێمەوە بۆ لات. ئیشەڵا خوا لێو نەسێنێ. یەک قاپ دانێین بۆی. دێ بۆ ئێرە سەرت ئەیا. ئەرێ وەڵا دێ. ئەو نێوانی چۆنە لەگەڵ خواردنی ئێرە؟ وەڵایی زۆر حەزی لێیە بەخوا یانی سەرسامە بەخوا باوکیشم بە خواردنەکانی سلێمانی بە کەش و هەواکەی بە کەلتورەکەی هەموومان سەرسامین بە هەموو شتێکی سلێمانی. ئەی یەخوا بۆت بمێنن. بە تایبەت خواردنەکانیان. من برادەرم هەیە دەعوەتیان کردبووین خواردنی سلێمانی ڕەسەنیان بۆ ساز کردبووین لە چەند جەند جۆریش. ئی دایکم هەمیانی تاقی کردەوە زۆری بەلاوە خۆش بوو. ئەی گیان خوا کاک کەمال فەرموو خوا عەتری ئەو برنجە یەکجار خۆشە بۆن و بەرانەکەی. فەرموو. دەستان خۆش بێ. فەرموو فەرموو. جەنابت با من سەری ئەو مەنجەڵە بنێمەوە سارد نەبێتەوە تا هاوڕێیانەی خۆن. دەستان خۆش بێ دایە جان دەستت خۆش بێ یاخوا لەش ساغ. کوێستان خان گیان. ماسیەکەشی بۆ دائەنێیت؟ با جارێ برنجەکە تێ بکەین. بەخوا ئەم تەختانە بێ هاوڕێیان ئیشێکی و فکرێکی بۆ بکەنەوە چون ئا ئەمە زۆر خراپە پێڵاوی دەستە خۆش بێ گوڵان ئەوە کێتی حەلێکی ئەکات بە سیرەوە ئەخۆی یا بێ سیر سادەکەی ئەخۆی یا بە وەڵام بە سیرەوەی خۆم ئەمە سیر ئەخوات دیارم بەهاراتەی باشە زۆر تایبەت دیار دەستەکانە خۆش بێ تەڕاتیزەشی پاک کردووە چ جوانە یەخوا ئەو دەستانە خۆش بێ زۆر سپاس. تەماتەی کاڵ لەگەڵی خۆشە؟ بەڵێ هەرەوەڵا خۆشە. ئای دەستەکانە خۆش بێ. وەڵا سەرکۆ چاوی بە ماسی کەوت منی لەبیر چووەوە لەو ساوە خۆت ئەزانی چەند ئا کۆچک و قاپم بۆ دانای. گیانم قوربانت ئەوە هەیە تۆ عەزێت مەکێشە دەستەکانت خۆش ئەی خوو تامی ناکەی؟ کوێستان خان. ئەرێ ئێمە هەر نەماوەت پێویستە بە یارمەتی نەبوو سەرەتا شتێک ماوە دیتر ڕۆشتیت چۆنە کاک کەمال پێمان بڵێ. بەڕاستی بە چێژە. بە جدی تایبەتە دەستت خۆش بێ دایە گیان دەستت خۆش بێ. دەستەکانت خۆش بێ کوێستان خان. هیوادارین کە بینەرەکانیشمان بێ ئێوە ناخۆش بتوانن ئەگەر ئەمڕۆش فریا نەکەوتن بۆ ڕۆژێکی تر ئەم برنجە زۆر زۆر تایبەتە کوێستان خان پێمان بڵێتەوە کوێستان خان ئەم برنجە چی و چی و تێکرد؟ پیاز. پیاز بۆ دوور کرد؟ چوار پێنج سەلکی گەورە. باشە. سووریەکەیتەوە نەک سوورکردنەوە بۆ برنج. هەر ئەوە نەبمرێت. باشە. لەگەڵ ئاڵەتە ڕەشەکە کە ئاوەکە هاتە کوڵ ئینجا کەرەوزەکەی تێکەم. دەستت خۆش بێ بەڕاستی زۆر بەچێژە. یاڕەبی سەرکۆ برنجەکەی زۆر تایبەتە وایە؟ زۆر تایبەتە. هێشتا هەر تامم نەکردوە بەس بۆن و بەرانەکەی بەخوا زۆر تایبەتە گیان. خواردنەکە وابزانم لە ڕۆژهەڵات بە تایبەت لە شارە فارسەکان بۆ جەژنان ساز دەکرێت. سەبزی پڵۆی پێ سەبزی پڵۆ با ماهی. یانی خواردنێکی زۆر تایبەتە. خواردنێکی زۆر تایبەتە کە ئافەرین لەگەڵ فارسەکان نەورۆزە. سازی ئەکەن بۆ چی بۆ ڕۆژی جەژن. بۆ ڕۆژی جەژن. یانی ئەوەنە تایبەتە جا بە تایبەت بۆ نەورۆز. دەستی خۆش بێ بەڕاستی جوان زۆر خۆش و بەتامی ساز زۆر بەتامە. هەروە نازانی ماسیش دەخۆی. بەڕاستی بەلەزە. جا خواردنی جومعان هەر خۆی تام و چێژێکی زۆر تایبەتی. وەڵا بەڕاستی پێت ئەڵێین لەبەرئەوە نا کە چاومان لە کامێرەیە ئەوەتا من ئەوە هەر خەریکی خواردنم یاخوا دەستت خۆش بێ زۆر زۆر بەچێژە. زۆر تایبەتە. برنجەکە بڕواکەی لە ماسیەکە خۆشترە. ڕاستە زۆر زۆر بەتامە. ئەو برنجە ئیلا ئەبێ بە ماسیەوە بخورێت یان بۆ نمونە بە گۆشتی تریشەوە ئەخورێ؟ هیچ هەر بەمە هی ماسیە. وایە. تایبەت بە ماسیە ئەم برنجە. بەڵێ بەڵێ. بەڕە دروستی بکەن حەیفە ئا زۆر ئەم برنجە بەتامە تاقی تایبەتە. نەکەنەوە یەک تۆزیش تیژە. ئەی چۆن ئەبێ تیژ بێت ئەوە لە ئەوەی خاترم تامی گرتن. ئەو جا من تامەی تیژ ئەوەیە. خۆر نیم خاترم بەڵام گرتن. تیژەکەی عەزێتە نایە تەنانەت چێژیشی لێ وەرەگرم من خۆ یەخوا حەزم لە خاترت خواردنە. خۆش بێ لەمەیە ئەو ئیتر تیژیە خاتری تایبەتی وەرەگرم. کردووە. بەڕاستی بەلەزەتە یەخوا یەخوا نەشی دەستەکانت گیانتان خۆش بێ بێ. بە خۆشی و سپاست ئیشەڵا بە ئەکەین. سیحەت. دەستت جا خۆش بێ وتیشت سپاس. ماسی کارپ بۆ ئەمە خۆشترە بەڵێ وایە لەگەڵ بەڵێ ئەم بەڵێ برنجەیە بەڵێ. چون بۆ نمونە زەردە ماسی شتەکە لانەیە لەگەڵ ئەمەیە. بەڕاستی بەچێژە. زۆر ئیتر تامی جیاواز بێ. دەستەکانت خۆش بێ خاتوو کوێستان زۆر زۆر سوپاس بۆ تۆ سوپاس لە بەیانیەوە ماندوومان کردووی بەس بە هیوای ئەوەی کە هەم یاخوا بەخێر بێی. ئێمەش. ئێمەش خۆشحاڵ بووین دەستەکانت خاتوونێکی دەست ڕەنگین لە بواری چێشتلێنانا چالاک یەخوا هەر بمێنی. بە قسەکەی سەرکۆ هەر لە بەشێکی بەرنامەکە باسی وتی خاتوونەکانی ئێمە ئیسە ماشەڵڵایان لێ بێ ئەمەنە چالاکن یارمەتیدەرن بۆ ئەوەی کە ها بارودۆخەکە بارودۆخێکە فشار لەسەر زۆرێک لە هاوڵاتان بۆ ئەوەی کە ئەم فشارە کەم بکرێتەوە ژیان ئاسوودەتر بکرێت شتێک هەیە بە حەزەکەم شەرەف لێرەوە ئیشەکەم بیڵێم. لەشیان ساغ بێت. من دەمێکە ئەم ئیشە ئەکەم تەبعەن لە پارکی ئازادیش لە هەموو فستیڤاڵەکان من بەشداری ئەکەم بەڵام ئێستا وامان لێ هاتووە بەشداریەکەمان کەم بۆتەوە. بۆچی؟ پارەی شوێنەکانمان زۆر زۆر زیا کراوە. ئەی بەداخەوە. ڕاستە. یەعنی ئێمە ئەو کاتەی کە بیدایەت کە چوینە ئەوێ بڕوا بکە مێزەکە هەزار دیناریان لێ سەنین دوایی بوو بە 10,000 مەس بوو بە 25,000 بوو بە 50,000 ئێستا بە سێ وەرەقەیە بە چوار وەرەقەیە من چی بەم بەوە چی ئیسفادەکەم ڕاستە. هیچ ئیسفادەیەکی نامێنێ. زۆرم بۆیە سەر هیوادارین ئەگەر هەر لایەنێک هەر کۆمپانیایەک هەر کەرتێکی تایبەت ئەم بابەتە ئەگرێتە ئەستۆی خۆی و ئێمە دڵنیام بە کوردسات ئێمە شتی وا ناکەین نا نا بە تاکید من لەبەرئەوەی بەشداری ئێمە هەموو کوردساتم کردووە بێ دەرفەتە بەرامبەر. دەرفەتە بۆ ئێوەی خانمان و بۆ هەموو ئەو کەسانە بەس ئەو کەسانەی کە ئەم کارە ئەکەن هیوادارین هەست بە ماندوێتی ئەمان بکەن کە بتوانن لە ڕووی مادیەوە هاوکاریان بن بۆی کە ئەمان ماندوو ئەبن خواردنەکانیان بتوانن دواجار سوودی لێ ببینن جارێکی تر دەست خۆش کاک کەمال دووبارە سوپاس بۆ تۆ دەستان خۆش بێ. زۆر سوپاس مەمنونم. هیلاک بووی نا لەگەڵمان بەعەکسەوە خۆشحاڵ بووم زۆر زۆر. ئەنجامەکە زیا لە ڕادە بە چێژ دەرچوو. یاخوا نوشی گیانتان بێ. جەنابیشت بە دەست و پەنجە و بە ئامێرەکەت وات کرد بەرنامەکە ئەوەندەی تر چێژ بەخشتر بێ. سپاستان ئەکەین. خۆشحاڵ بووم کە لێرە ئامادە بووم و بانگێشتان کردم، هیوادارم ئەو بەرنامەیە جوانە هەر بەردەوام بێت و لەشی هەموو لایەک ساغ بێ بەتایبەت ستافی پشت کامێراش دەست خۆشیان لێ بەناوی ئەوانیشەوە سپاس. دەست خۆش. سپاس. دەستیان خۆش.